خەیاڵ بەدیا دانیشم بێخەم و خەیاڵ. دەسماڵێ بێنن، دەسماڵێ بێنن با تێر بگێرم، باناڵم بڕوا بۆ عەرشی عەزیم. تۆ خەیاڵەکەی دڵەکەم گۆڕاوە، تۆ خەیاڵەکەی دڵەکەم گۆڕاوە، گەرمە مەیلەکە و شێتە لای من نەماوە. شەرتە لە دوای تۆ کەس نەگرم بەیا، شەربێ لە دوای تۆ کەس نەگرم بەیا، بۆ خۆم دانیشم ئەمیریان عاجز و غەمبە، بۆ خۆم دانیشم عاجز و غەمبە. ئای دەسماڵێ بێنن با تێر بگریم، باناڵم بڕوا بۆ عەرشی عەزیم. دڵەکەم بۆ خەمێ ئەمیریان ئەکەم بەلانە، دڵەکەم بۆ خەمێ ئەکەم بەلانە، پەنجەم بۆ یارم بەخوا ئەکەم بەشانە. لە بیری ناکەم ئازیز باوانم، لە ڕابردووی خۆم بەخوا زۆر پەشیمانم، چونکە بەرامبەر یار زۆر دڕاق بووم، بێوە لە خۆڕا ئەمیریان لە خۆم گومڕام. بمبوورە یارم بمبەخشە ئازیز، توخوا بەهارم ئەی خوا مەکە بەپاییز. با بەداخەوە سەر نەنێمەوە، با لە خوێن خۆمە ئەمیریان نەگەوزێمەوە. بگارە فریام تەنیام جارە، بگارە فریام تەنیام جارە، دەرمانی بکە ئەمیریان ئەم گریە و زارە، دەرمانی بکە ئەم گریە و زارە. ناتوانم هەرگیز دڵدارگیان لێو جیا ببمەوە، ناتوانم هەرگیز دڵگیان لێو جیا ببمەوە، شەوانە زۆر جار ئەمیریان دێتە خەومەوە، لە شیرین خەوا هەردەم لاوێنێ، بێدڵیم نەکا ئەمیریان دڵم ناشکێنێ، بێدڵیم ناکا دڵم ناشکێنێ. بۆیە تا ماوم بێدڵی ناکەم، بۆیە تا ماوم چۆن بەخوا بێدڵی ناکەم، جگە تۆ بڕوا بەخوا بە هیچ کەس ناکەم. تۆ دڵسۆزمی ئەمیریان ئەگەیتە فریام، ئەو دڵسۆزمە گاتە فریام، شادی منی ئەوێ بەخوا زۆر لێی دڵنیە، شادی منی ئەوێ زۆر لێ دڵنیە. یەخوانەی بینم ئەمیریان ساتێ غەمبار بی، یەخوانە و بینم ئەمیریان ساتێ غەمبار بی، لەگەڵ یارێکە و توخوا تا سەر هەروابی، لەگەڵ یاری خۆ تا سەر هەروابی. تا مردن دڵ و داڵخەم لای تۆیە، تا مردن پیشم دڵدار شین و ڕۆڕۆیە، یادگاریەکانێ لەبیر ناچنەوە، یادگاریەکانێ لەبیر ناچنەوە، شەوانی جێژوان ئەی خوا قەتگاڵ نابنەوە. بەساڵەی بینم ئەمیریان هەر دڵم لایەتی، بەساڵە و بینم هەر دڵم لاتە، چونکە عەشقی من بەخوا عەشقی وەفاتە. بەڵام باوانم ئازیزی گەورم، لە دوای تۆ بەخوا ئەی خوا لایق بەو قەبرم، کفرا لە دوای تۆ، کفرا لە دوای تۆ دڵداری بکەم، لە دوای باڵاکەم دڵدار تەرکی ژینەکەم، لە دوای باڵاکەم تەرکی ژینەکەم. ئەی خوا لە ژێر ساو بەسمە غەمباری، ئەی خوا لە ژێر ساو بەسمە غەمباری، خۆ کفرێم نەکرد ئەی خۆ کردم دڵداری، خۆ کفرێم نەکرد دڵداری. آخ ئەی خوا ڕوو لە دەست چەرخی زەمانە، بۆ هەلای کە ڕۆم دنیا وێرانە. ئەترسم بمرم لەم دوور وڵاتە، لە خەم زیاتر ئەمیریان چیم دەسەڵاتە. چرای نامەردان تا بەیان گەڕیان، چرای نامەردان تا بەیان گەڕیان، چراکەی من و تۆ بەخوا زوو خامۆش کریا. غەمگینا خوێنم دڵەکەم پڕێ خەمە، حەساسەی ماتەم بخوا لە لای خۆم ژەمە، حەساسەی ماتەم خوا لە لای خۆم ژەمە. چادرەکەی کۆڵ دڵە گیان بکێشە بانم، سەرمای تۆم بووە چاوڕژ ناساغە گیانم، ئای تۆم بووە ناساغە گیانم. ئەو میکە و ئەدەمێ کاکە ئەمیر گیان، میکە و دەمێ کاکە ئەمیر گیان، تۆش بۆمان بڵێ توخوا لەحنێکی گەڕیان، تۆش بۆمان بڵێ ئاواز و لەحنی گەڕیان.